لە حەدیسێکی صحیحدا هاتووە، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەفەرمێ خوای گەورە سەد ڕەحمی دروست کردووە. ئەو ڕۆژێک کە ئەرز و ئاسمانی دروست کرد سەد ڕەحمی دروست کردووە. لەم سەد ڕەحمە خوای گەورە یەک ڕەحمێکی لە نێوان بوونەوەردا بڵاو کردوتەوە. بەهۆی ئەو ڕەحمەوەیە دەبینی دڕندەکان ڕەحم و بەزەیان بەرامبەر بە بەشکەکانی خۆیان هەیە، مرۆڤەکان ڕەحمیان بەرامبەر بە یەکتری هەیە، ڕەحمت هەیە بەرامبەر خێزانت، مێردت، منداڵت، دراوسێت، خزمت، برات، خوشکت، کەسوکارت، خەڵکی. ئەوە بەشێکە لەو سەد بەشە کە خوای گەورە دای بەزاندۆتە خوارەوە بۆ ناو ئادەمیزادەکان. یعنی ئەم هەموو ڕەحم و بەزەیە کە دەیبینی تەنها بەهۆی یەک ڕەحمی خواوێ کە دای بەزاندووە، بەڵام 99 ڕەحمی هەڵگرتووە بۆ ڕۆژی قیامەت. خۆشەویستی خوا فەرمێ صلی الله علیه وسلم کاتێک کە ڕۆژی قیامەت هات، خوای گەورە ئەو ڕەحمەش کە لە دنیادا بڵاوی کردەوە دەیخاتە سەر 99کە، دەبێتە 100 ڕەحم. بۆیە دەفەرمێ فیکملها مئة رحمة لأولیائه یوم القیامە. ئەو ڕەحمەش کە لە دنیا بڵاوی کردەوە خوای گەورە دەیخاتە سەر 99 ڕەحمەکە، کاملی دەکا و دەبێتە 100 ڕەحم. هەر 100 ڕەحمەکەی خوای گەورە بۆ کێیە؟ بۆ ئەولیاکان و خۆشەویستەکانی خوایە. ئەوەی دوژمنی خوا بێ خوا ڕەحمی پێ ناکە، خوا بەزەیی پێی دانایەتەوە بە ڕەحمە، بەڵام بەرامبەر بە کەسێک کە شایستەی ڕەحمی خوا بێ. إن رحمة الله قریب من المحسنین. خوای گەورە دەفەرمێ ڕەحمی خوا نزیکە لە چاکەکاران نەک لە خراپەکاران. ڕەحمی خوا نزیکە لە ئیماندار نەک لە بێدین. کەواتە لە ڕۆژی قیامەتە تەماشاکەی سبحان الله لەم دنیادا بەهۆی یەک ڕەحمی خواوە چەنێ بە ئاسوودەی دەژین کە خوا ئاگر نابارێنە بەسەرمانە، غەزەب ناڕژێنێ بەسەرمانە، نوقمی زەویمان ناکات. ئەی ئەگەر سەد ڕەحمەکەی خوا بخەیتە سەر یەک ئەبێ چەنێ زۆر بێ لە ڕۆژی قیامەتە. داواکەم لە خوای گەورە میهرەبان لە ڕەحمی خۆی لە فەزڵی خۆی بێ بەشمان نەکا، ئامین.